خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان فێرخوازانی Adobe Premiere، خۆم بە خۆشحاڵ دەزانم بە لاوانەیەکی تازەی فێرکاری بەرنامەی عیملاقی mega mega یعنی enormous، نازانم هەرچی ناوی لێ دەنێی ناوی لێ بنێ، هەرچی شتی باشێ بۆ Adobe Premiere شمول دەکا. بەرنامەی Adobe Premiere لە خزمەت ئێوەی زێدە ئازیز و خۆشەویستدا. بەڕێزان، ئێوە لە وانەکان ئەوە ئەو بەڕێزانەی ئەو فێرخوازانەی کە هێدی هێدی وانە وانە step by step لەگەڵ ئێمە بووینە، سڵاو و ڕێزی تایبەتم لە بۆ ئێوە هەیە، چونکی ئێوە کەسانێکن بەڕاستی هیمەتتان بەرزە، ئومێد و یعنی جێگای ئومێد و هیوای ئێمە و زۆر کەسی تریشن. ئێوە خەونی گەورەتان هەیە، دەتوانن دەتانەوێت لە ڕێگای ئیعلام و ڕاگەیاندن و گرافیک و motion و ئەو تەرتیباتە سەردەمیانە بیهێننە دی. بۆیە دووبارە و سێبارە و سەدبارە دەڵێمەوە، سوپاسی خۆتان بکەن، سوپاسی خوا بکەن کە خۆتانی بە خۆتان بەخشییە لەو زروفە، لەو مەشغوڵیەتە زۆرەی کە ئێستا دنیادا تێیدا دەگوزەرێ. یەک بابەتی بەسیت، یەک خەبەری بەسیت، یەک هەفتە مێشکی خرچی داگیر دەکا بەبێ ئەوەی هیچ ڕەبتێکی بە ئەوەوە هەبێتن. لۆ نمونە حەڤە لۆ نمونە ئەو خەبەرەی ئەی ئەوێ ڕۆژێ ئایا ئەو بەڕێزە ئەو هەشت دەفتەرەی چ لێ کردیە؟ سەد بوختان و سەد قسە بۆ فەقیرێ گۆرترا، لە ئاخیریش بەستە زمانەیە عنوانی ئەو بەرنامەیەی کە لەگەڵ ئەو کرابوو بە ناوی هەشت دەفتەر، قەسدیان هەشت دەفتەری مەکتەب بوو. بەڕێزان، بەرنامەی برێن ئەڵقەی ئەمڕۆمان بە ناوی چەند وردە زانیاریەکی چەند وردە زانیارێک هەیە لە Adobe Premiere دا کە ڕەنگە پێشووتر ئێوە نەتان دیتیبێ، نەتان زانیبێ. بەو شێوەیە جا دەتوانین ناوی لێ بنێنە هەندێک ڕێگا و وردە زانیاری لە Adobe Premiere دا کەوا تۆ پێشووتر نەتزانیوە. ڕەنگە بەڕێزت یەکێک بی لە عیملاقەکانی Adobe Premiere یش، بەس شەرت نییە هەموو شتێکی بزانی. ئەمنیش هەموو شتێکم نەزانییە. ئەم وانانەی کە بۆ ئێوەی حازر دەکەم زۆر شتی هەیە ئامادەکاری پێشوەختەم بۆی کردووە، لە مەعلومات گەڕاوم، لە زانیاری گەڕاوم و ئامانجی ئێمە ئەوەیە کە ئێوە پێ بگەن، ئێوە یعنی ببنە نەوەی دوا ڕۆژ و جێگای ئومێد و هەروەها ئێمەش پێتانەوە خۆشحاڵ بین. ئامانجمان ئەوەیە فێرکارییەکان بە زمانی شیرینی کوردی بیتن. زۆر کەسی ئینگلیزی نازانیتن، فەڕەنسی نازانی، ئیسپانی نازانی، بەس زمانی شیرینی کوردی دەزانی، زمانی داچیت. ئێستا بەڕێزان، ئێستا با پرۆژەیەکی نوێ بکەینەوە. هەروەکو پێشتر لە پرۆژەی نوێ دەتوانی Control Alt N دابگری بۆ پرۆژەیەکی نوێ. ئەمان بۆ ئەو کەسانی کە تازەش لەو بەرنمەیە داخیل Adobe Premiere دەبن، هەر باشە، ئیستیفادەیەکی باشی لێ دەکەن. لە name ناوی لێ بنین بە پرۆژەی ئەمڕۆمان توچێوانەی 15ەیە. کۆپیم کردبوو، paste م کردەوە، New Things in Editing. جا بەڕێزان خۆشەویستان، لێرە location ی خەزنکردنی ئەو پرۆژەیە لە چێن دەرێبی؟ وا باشە organization بی، لە ناو وانەی 15ی دادەنێم. پێشوەختە folder ەکم کردەوە لە برێن لە بەشە هاردەکان، لە جێی ناوم لێنا وانەی 15 و هەندێک شتی تازە. بۆیە select folder دەکەی. هەروەکو دەشبینن بیدایەتی چمە ئەو ڤیدیۆیانەی کە پێویستمە لێرە کۆم کردۆتەوە و folder م بۆ photo و others و مۆسیقاش کردۆتەوە. ئەمە زۆر زۆر باشە، ئیشەکەیت و زۆر بە ڕێکخراوەیی ئەنجام دەدا. وانەیەکمان پێشکەش کرد لە دونێدا فایل offline دەبیتن، فایل بزر دەبێت. کاتێک کە تۆ ڕەشت کردو تووشی offline دەبی، یان کاتێک کە شوێنت گۆڕی تووشی offline دەبی. ئەگەر ئاوا organization بی توش نابی. جا select folder لێ بدەین. بەڕێزان خۆشەویستانی ئازیزان، ئەوە location ەکەمان ئێستا پیشان دەدات و کە لەو شوێنە بووە. با لێرەش بیکەینەوە بزانین چۆن چۆنی خزن دەبێ. ئەوەش هەر معلوماتۆکەچی گچکۆکەیە. بینە جێی گوتمان لە جێی لەوێندەرێ ئەلێرە بچینە ناو وانەی 15. هەروەک دەبین هیچ فایلێکی PR ی لێ نیە بە ناوی Premiere. با ئێستا ئێمە ئەوە لێرە خەزن کەین. زەینی خۆش بدەنە ئێرە، ئێرە هیچی لێ نیە، بەس لە پاش OK بزانین چی دەقەومێ. ئەوە OK مان کرد، چار پەنجەرە ڕئیسیەکە بۆوە چار پەنجەرە گوڵەکەی خۆمان. ئێستا بینیتان یەکسەر Adobe Premiere لێرە واز، یعنی فایلی Adobe Premiere، icon ی Adobe Premiere لێرە زیاد بوو، lesson ی 15 و بەو شێوەیە ئەمە خەزن بوو. ئەوە مەعلوماتۆکەکی بەسیت بوو. و پاشان دەتوانی کە قەپاتت کرد بێی لێرەش بیکەیەوە، ڕاستەوخۆ دەچێتەوە ناو پرۆژەکەی خۆت و بۆت دەبێتەوە. ئێستا با ببتەوە هێدی هێدی لەسەر خۆ دەبتەوە. جا بەڕێزان خۆشەویستان، حەزم لێیە دانی ڕووی پەیامم لە بۆ ئەو بەڕێزانەیە کە فێرخوازی ئێمەە، بەردەوام لەوانەکان لەگەڵ ئێمەدانە. هەر شتێکی نوێ یان هەر شتەک هەبوو کە جێگای سەرنجی گۆ بوو لە comment و لەوانە activity و چاڵاکیمان هەبێت چ لە page بوو چ لە یوتوب بوو ئەوەندە باشترە بۆ ئەوەی وردە وردە ئاگامان لە یەکتری بێت و بزانین بە چیەوە مەشغوڵین. ئەوە Premiere ەکەم لەبەر ئەوەی trial ە یعنی نەم کڕیە ئێستا چی لێ بکەم؟ ئەمە دەبێ version ێکی تری Adobe Premiere دابەزێنم کە crack کرابێت و داوای چ نەکاتن داوای password و شتانە دەکە بە ڕوخسەتان لێ ڕادەوەستین. ئێستا version ێکی نوێی Adobe Premiere م دابەزاندبوو ئەویش 2019 کەیە و setup ەکەی دەڕواتن double click دەکەی setup ی دەڕوا و هیوادارم هەر بەڕێزێک یار بەڕێزێک زانیاری هەیە لەسەر version ە تازەکە یان version ێکی تازەی بە 2020 ەکە version ەکەی 14 point یەکە بەڕاستی هەندێک مواسفاتی تازەی تێدایە زۆر زۆر پێویستمان پێی هەیە کە بیناسێنین و ئیشت ئاسانکاریەکی زۆر لۆ دەکا هەروە ئیشەکەش و زیاتر پوختە و دەقیق دەکا لە version ی 2020 ەکە بەس بەردەوام کێشەم لە بۆ دروست دەبێتن لە version ی 2020 ەکە لێ لای دەبەم ئەوم ڕەش کردەوە ئێستا دووبارە گەڕامەوە بەنا عیلاجی لە بۆ version ی چەند 2019 ەکە تاوەکو داببەزێ بۆ ئەوەی ئیش لەسەر ئەو بکەن چونکە ئەو تا ڕادەیەک کێشەی کەمترە و crack کرا بۆیە هەر بەڕێزێک سوپاس یەکەم لێرەوە ئەگەر version ی 2020 بەدەست کەوت بەبێ کێشە بە crack کرای بەبێ کێشە و ئیشی لەسەر کردبێ زۆر مەمنونی دەبین لینکەکەمان لۆ بنێری تا ئێمەش ئیسفادەی لی بکەین و لەسەر ئەو ناساندنەکان بکەین. من عادەتێکم وایە ئەوەش هەر وەکو ملاحەزەک بۆ هەر هەمومان باشە. بەردەوام ئاخیر version ی بەرنامەکان بەکاربین بەردەوام چون چێژ نوێکاری تێدایە گۆڕانکاری تێدایە. ئێستا ئێمە فایلەکەی خۆمان کردبەوە بە ناوی چ بوو؟ برێن بە ناوی Premiere ی خزنمان کرد لە وانەی 15 بە ناوی New Things double click بکەین با بیکەینەوە ئیشاڵ ئەوجارە کێشەمان نابێ. نازم ئەوە چ دەرێتن؟ ئا دەرێ ئەمە version ی قەدیمترە. Okay دەچینە New دووبارەی دەکەینەوە با ئەمە ڕەشکەینەوە. دووبارەی دەکەینەوە دەچینە New برین کاتێک کە Adobe Premiere مان کردەوە بچین بیکەینەوە دووبارە ئەدۆ ئەدۆ پریمێر. دووبارە دەچینە New لەوێ Project هەروەکو وتمان دەچین شوێنەکەی تەحدید دەکەین لە کوێ خەزن بێ دێینە جی لەوێندەرێ دەچینە Adobe Premiere وانەی 15 Select Folder و لێرەش دووبارە ناوەکەی دەنووسینەوە بەو ناوە بۆمان خەزن دەبێت و کاتێک کە دەچین سەرێک لێرە دەین بەو ناوە هاتووە. ئینجا هەندێک وردەکاری تازە دەست پێ دەکەین لە بارەی Adobe Premiere پەنجەرەکان هەیە. جا بەڕێزان بۆتمان دەتوانین bin ێکی نوێ بکەینەوە یان لێرە import ی لێ بدەین بە import bin ی تەواو بینین بەس با bin ێکی نوێ بکەینەوە بە ناوی ڤیدیۆ و double click لەسەر بکەین و بچین ڤیدیۆیەکانمان بێنین. ئێستا ئێمە با بچینە نێو Adobe Premiere نێو ئەو پرۆژە تازەمان لە وێندەرێش بۆ ڤیدیۆ. ئێستا ئەو ڤیدیۆیانەمان هەیە هەمووی دەتوانی بەو شێوەیە تەحدید بکەی و و open ی بکەی یەک بە یەکدا ببەزیتە ئێرە. بەڕێزان ئەو شتێک کە نوێیە چونکە پێشووتر زۆر باسمان کردووە چۆن ڤیدیۆ دەبڕی و ئەوانە زۆر شتی نوێمان باس کردووە. ئێستا ئەوەندە ڤیدیۆیەمان هێنا بۆ ئێرە double click ی لەسەر بکەین. ئەلێرە گۆتمان کاتێک کە تۆ ڤیدیۆ double click لەسەر دەکەی یان ڕاک دەکێشی دەیهینی ئێرە دەتوانی بڕینی بۆ بکەی لە کوێ دەتەوێت ئێستا برێن play بکەی لەسەر کیبۆردیش دەتوانین بە space bar و لێرە mark in و mark out ێ ئەوەی کە دەتەوێتن برێن ئێستا mark in لێ بدەین ئەلێر دەمانەوێ ئەوەش ئەلێرە mark out لەسەر keyboard O ئەوە I ئەوە ئەوە I ئەوەش O ئەوەندەی لە بۆ تەحدیدکردن ڕای کێشین بیهێنینە ئەم بەشە تازەیە ڕای بکێشی یەکسەر بینی ئێرە sequence ێکی نوێ دەبتەوە ئەمە بە تەنێ ڕابچێشی بەس ڤیدیۆ دێ ئەمە ڕابچێشی بەس سەو دێ ئەلێرەش ڕابچێشی هەر هەمووی دێ ئەوەمان باس کرد بوو ئێستا ڕێگەیەشکەمان هەیە ئەگەڵ تێدەڵکی لێ بدەین با بەشی Project Pane تۆزێک گەورە و فراوان بێ ئەم گەورە و فراوانیە گەرە خوشە بیکەینە بواری Icon View لەوێ ئەگەر سەیرێکی بکەین دەتوانی بە هێنان و بردنی ماوس ڤیدیۆیەکە play بکەیت ئەها بەو شێوەیە play بکەی بەس بە هێنان و بردنی پێش ئەوەی کلیکی لەسەر بکەی هەر ڤیدیۆیەک لەو ڤیدیۆیانە برێن کە تۆ مەبەست بێت و بتەوێت ئێستا برێن ئەمە کلیکی لەسەر بکەین. ئێستا هێنان و بردن نەما، ئەمە زانیاریەکی نوێیە ئەگەر کلیکی لەسەر کرد نان بەس ئەگەر لەسەر کیبۆرد space bar دابگری دەتوانی کەواتە چ تایەک نیشان. Play بکەی یانی هەر وەکو source monitor ە ئەلێرە تەقریبەن زۆر شتی لێک نزیکە. ی کۆرۆنایە و تۆ 15 کلیپت هەیە دەتوانی یەک بە یەک ئەلێرە ئەو بەشەی کە دەتەوێت دەتوانی ئەمەش ڕابکێشی ئەم time ئەمە ئەم slide ە بچووکە بچێ شوێنی مەبەست برێن ئەلێرە play کەی. نییە زۆر جار دەکرێت بەردەوام. زۆر جار دەکرێ ئەلێرە ئایا دەتواندرێ لێرەش ڤیدیۆ تەحدید بکرێ؟ بەڵێ ئەمە زانیاریەکی نوێ دەتوانین ئەلێرەش ڤیدیۆ تەحدید بکەین نەک هەر لە project یانی بچینە source monitor ئەلێرەش دووبارە عەینان تاس و حەمام لەسەر کیبۆرد I دابگرە هی دیتتان ئەو لایە هەموو بووە ڕەش کەواتە ئەلێرە ڕا تەحدیدی کرد لە چێندەرێ دەمانەوێ بڕوا بڕوا بێتە ئێرە ئەوەش ئەوی دابگرە ئێستا ئەمە لەو ڤیدیۆیە ئەوەندەمان تەحدید کردووە یعنی ئەوەندەمان دەوێت تۆ دە 15 ڤیدیۆ تێرە توانین لێرە دەست بە ئیشی خۆت بکەیت ئەلێرە بزانین play کەین. ئەلێرە دیسان I و play کەینەوە لێتان دیارەوە نییە بە هەندێکی تریش گەورەی کەین مەجالی تێدایە کلکی سەکەینەوە بیگەڕێنینەوە. ئێ ئەوەش ئەودا بگرین بینیتان ئەوەندەی تەحدید کرد دەتوانی ڤیدیۆ بە ڤیدیۆ لە دووی بڕۆی ئەمە ئالێرە برین بێنینە پاش I دابگرین ئەوە زیاتر لە بۆ تێستێ لەوێ بە هەڕەمەکی ئیشەکەی دەکەین ئەوەش لێرە بەس ئایا ئەوانە چۆن لە ناو پرۆژە بەکاربیێنین ئایا ئەمە چۆن لە ناو پرۆژە بەکاربێنین O I ئەوەش O بین تێدەلکی دابگرینەوە بینەوە دەرێ ئەمەش بکەینەوە list view ئێستا ئەو ڤیدیۆیانەی کە لەوێ تەحدیدمان کرد ئێستا double click لەسەر ئەو چاینەیە بکەین بەس سەیری ئێرەکەن گۆڕانکاریەکە لێر پیشاندا بورن double click مان کرد بینیتان تەحدیدەکە already حازرە ئەلێرەش عینان ئەو تەحدیدەی لێرە کردمان ئەلێرە پیشان دەدا بە حازری ئەوە مەعلوماتێکی نوێ بوو ڕەنگە بۆ زۆربەتان دووبارە بێ و بۆ زۆربەی زۆریشتان تازە بێ ڕەنگە بۆ هەندێکیشتان هەر جێگای ئیهتیمام نەبێ چونکە بەڕاستی زۆر کەس هەیە تاقەتی نییە چارەیەک لە دیار دەرسی تەعلیمی دابنیشت کابرا ئاستی خۆی پێ بەرزترە بۆیە باوەڕ بکەن بەڕێی من چەندی تۆ ئارامگر بی و توانای گوێگرتن زیاتر بی بەخوا زۆر زیاتر فێر دەبی ئێستا ئەوە تحدید کرا بینە سەر BBC یەکەی هات تەماشا BBC یەکەی کەین لەسەر کیبۆردیش دەتوانی plus minus دابگری zoom out و zoom in ی کەی ها ئەوە تحدیدەکەی کردیا لێرە باشترین ئەلێرە ئەوەمان تحدید نەکردیە لێ پیشانی دەدا بەس ئەوە تەمەشاکەین ئەوە minus م داگرت ئەوە zoom in ە ئەوەش out ەکەیتی بەم شێوەیە دەتوانی ئەمانە تەحدیدەکان هەموو حازرە هەموو ڤیدیۆیەکانی خۆت تەحدیدت لۆ خۆت لێرە حازر کردیە و ئەوەی ماوەتەوە بەس بیێنی لە timeline ئیشی پێ بکەی هەندێک مەڕۆن تکایە مەڕۆن بمینێنەوە هەندێک مەعلوماتی تازەم پێیە ئا با لە قیستان نەچیتن مەعلوماتەکان زۆر زۆر تازە و fresh ن تازە download م کردیە ئێستا ڕێگاکانی کردنەوەی sequence چۆن sequence و timeline بکەینەوە چەند ڕێگامان هەیە بەس تەمەشاکەن بە چەند ڕێگا دەتوانین sequence بکەینەوە. ئێستا ئەوە ڤیدیۆکەمان بڕی و حازرمان کرد بوو وهەروە دەتوانین play شی بکەین play یعنی چۆن بتوانین ئەمە play بکەین ئەو شوێنێک کە تهدید کراوە. Control space لێ بدەی بەس شوێنی تهدید کراو ئەو شوێنێک کە ئەلێرە تهدید کراوە ئەوێت لۆ play دەکا ئێستا Control space. یعنی بەس ئات لە شوێن تەحدیدەکە ڕادەوەستێت و ئەوە دەبێتن لەوێندەرێ کۆتایی پێدێ جا بەڕێزان ڕێگاکانی کردنەوەی sequence زۆر میمە لەوانەیە پێ شش ڕێگامان هەبێ ئێستا ئەومان تەحدید کرد وانە ڕای بچێشین سەوت سوورە بێ لە شوێنی sequence بەڕەلای بکەین یەکسەر sequence ێکی نوێمان بۆ دەبێتەوە بەو شێوەی کە بینیتان ئێستا sequence ێکی نوێمان لۆ بۆوە. هەروەها بە Control Z لێدەین و وەگەڕێنەوە بگەڕێنەوە sequence ەکە با نەمینێتن. دەتوانین ڕاستە و خۆ لە project pane ڕابکێشین بیهێنین بۆ ئێرە ئەو کلیپەی کە دەمانەوێت برێن بە کاملی ئەگەر ئەو کلیپەمان بە کاملی بوێ ڕابکێشە لێرە بەریبدا ئەمە ڕێگای دووەمی بوونەوەی sequence ڕاستەوخۆ sequence دا بێتەوە. هەروەها بەس تخوا یەک دەقە با بزانین ئەمە زۆر جوانە زۆر جوانە وڵا معلوماتەم تازە لۆ کەشف بوو کۆنتترۆل ئەلێرە ئێمە کە چوین ئەوانەمان دیاری کرد ئیسفادە شکەی لێرە هەیە قوربان تازە بە دیار دەکەی و زۆر زۆر میمە ئیسفادەکەی ئەوانەمان بەش بەش دیاری کرد ها ئەلێرە ئەوەندە دیاری کراوە لە کلیپی ئەوەندە دیاری کراوە کە ڕای دەکێشی بەس ئەوەندەت لە بۆ دەینی وەڵاهی ئەوە زۆر میم بوو نازانم لە بۆم میم بوو کە ڕای دەکێشی ئێستا برین ئەمەی ڕابکێشین ئەمە بە خۆی زۆرە دەقەکەی پێنج دقێ بەس کە ڕای بکێشین ئەوەندەی کە لەوێ تهدیدمان کرد کە چوین لە project pane تهدیدمان کرد لە سەرەتایوانەکە بەس ئەوەندە دێ ئەو زۆر زۆر میمە بەڕاستی ئەو زۆر زۆر میم بوو وامزانی بە کاملی دێ زۆر زۆر جوانە ئەها بەس ئەوەندەی کە تەحدید کرایە ئەوەندە هاتیە گەنا ئەو ڤیدیۆی ڕابکێشم گەلەک دوور و درێژە ئەو ڤیدیۆیە نزیکەی 30 دەقەیە ئەوەیان ئەوەی لەسەر چاینە و کۆرۆنا ئەوانەیە جا بەڕێزان ئەوەش ئەوە بزان ئیسفادەشکەی بە دیارکە ڕێگەی یەکەم لێ ڕابکێشی ڕێگەی دووەم ئەو کلیپانەی کە داتناوە یەکسەر ڕایبکێشی با control Z لێ بدەین ئەوە ڕێگەی چەندەم بوو ڕێگای دوو یەک لێرە ئەوە دووش لێرە ڕێگەی سێم دێیتە ئێرە لە new items دەچێت sequence قچێک ماسفاتەکەت پێ دەرێت و یانە گە بتێ ماسفاتی شاشەکە هەڵبژێری ناوی لێ دەنێی و sequence دەکەیەوە ئەو کردمانەوە ئینجا دەتوانی کلیپی لە بۆ ڕابچێشی بەو شێوەیە کلیپی لە بۆ ڕابچێشی و دایبنێ ئەوە ڕێگای سێم وە ڕێگایشکەمان هەیە control Z با بگەڕێین و sequence نەمینێ ڕێگایشکەمان هەیە ڕێگای چارەم ئەلێرە لەو بۆشاییە لە ناو project pane لە بۆشایی چ دەکەی کلیک لە ڕاست دەکەی دەچی new item لەوێ sequence هەڵدەبژێری دووبارە okay و مۆکەی خۆت هەموو جێبەجێ دەکەی هەروەها ڤیدیۆی ڕابکێشە و دابنێ ئەمە دەرێ دەتەوێ keep existing setting ەکەی بیتن یانی ئەو setting ەی کە لە sequence یان دەتەوێت setting ەکە خۆی متابق کە لەگەر مواسفاتی ڤیدیۆیەکەی کە چەند بە چەندە 720 بی دەبتە 720 ڕاستەوخۆ ئۆتۆماتیکی 1080 بیتن 1080 بی یەکسەر دەبتە 1080 ینی متابق دەبیتن ڤیدیۆکەت هیچ جێیەکی نابڕیتن ئەوەش هەر مەعلوماتێکی سەر پێیی بوو لە بۆ ئێوەی زێدە خۆشەویست فێرخوازەکانی پرۆژەی بیرۆکە جا ڕێگایەکی تریشمان هەیە بە ئەمە لا ببین وابزانام ڕێگایەکی تریش ماوە ئا لەسەر کیبۆرد ئەوە یەکەم لێرە ڕامان کێشا دووەم ئەلێرە ڕابکێشی سێیەم ئەلێرە new item چارەم کلیک لا ڕاست لێرە new item لێ بدەین و sequence بکەینەوە وە پێنجەمین ڕێگا control N لێ بدەین یەکسەر dialog box ی sequence دەبتەوە. ئەوانە هەموو مەعلوماتن بۆ هەندێکتان تازە و بۆ هەندێکتان زۆر کۆنە ئەم حەڕەکەیە. جا بەڕێزان ئەزیزان خۆشەویستان ڕەمەزانیشتان پیرۆز بی. ڕێگایەکی ترمان هەیە بۆ نمونە ئێستا بە هەر یەکێک لەو ڕێگانە برێن sequence بکەینەوە ئەمە sequence ێکمان کردەوە sequence ات زۆر میمە ئیشی sequence زۆر خۆشە ئێستا لەو sequence ە برین کۆمەڵێک کلیپ دابنین ئیشی لەسەر بکەین ئەوە دوو کلیپ و هەروەها لەم چاینەیە با کلیپێکی نوێتر ببڕم ئێستا ئێمە لێرە سێ کلیپمان هەیە sequence ێکی نوێ با بکەینەوە بە control N ئێستا ئەمە control N بوو ئەو sequence ی دووەم بۆ ئەو یەکەم ئەوە دووەم ئەلێرەش مەجموعەش کە کلیپات دابنین با لێرەش شەشکە لەم گۆرانی خۆشە علی ڕزا افتخاری ببڕین زۆر کەیفم بە دەنگی ئەو برادەرەی دێ و گۆرانیەکانی سوننەتی و خۆش و بەتام و چێژە کەلیماتی زۆر بەهێزە خۆ لەبەر ڕاناگری ئێ ئەمەشیان با پارچەیەکی نوێی لێ ببڕین okay ڕای بکێشین بینەوە سەر مەسلەی organization و ئەو شتانە ئێستا ئێمە sequence ە نوێیەکانی کە کردمانەوە یەکیان هاتۆتە دەرێ ئۆتە ئەو sequence sequence ە چکەتۆتە ئێرە جا با ئەها ئەو sequence ە شکەیە sequence ی چارە بەس با organization بیتن بینێکی نوێ بکەینەوە بە ناوی sequence وانە ئەو sequence ەی بگرین بینینە ئێرە sequence لە ناو ڤیدیۆ هەمانە بتۆی لۆگۆی sequence ی دەناسی و علامەت sequence بەو شێوەیە ئەوەش بە cut کەین cut ی کەین لێرە paste ی کەین ئەوە هەردوو sequence اتە بەشی sequence ات ئەوە organization ی پێ دەرێن ڕێکخرا فەنێکی تری شێ زارەکەیت کەش لەگوێ پێتان درێ زار پێتان دەرێم لەبیر ناکەم ئیشاڵە ڕێگای یەکەم لێرە ڕابچێشین وانە لە بۆ sequence بوونەوەی دوای لێرە ڕابچێشی ئەوە دوو دوای ئەمە بکەیەوە ئەوە سێ دوای لێرە new item لێ بدەی ئەوە چار دوای control N لێ بدەی. sequence ێکی نوێت بۆ بتەوە ئەوە پێنج وە ڕێگای شەشەم بچێ بەشی sequence ەکان بێن ئەو دوو sequence ە ڕابچێشن بهێنین لە new item بەرەڵای بکەین ڕای بچێشین لە new item بەڵە هەر ڕاست sequence ی سێم دەبتەوە بەس مواسفات تەشکەی هەیە sequence ی سێم کە دەبێتەوە ئێستا ئەمە بووە sequence ی سێەم لە بۆمان بووە ئەوە sequence ی یەکەم دووەم سێەم ها باوەش open بی لێرە پیشان بدا دەتوانین لێرەش sequence ڕابکێشی باشە و پێشیان پێ بکەین sequence ی سێەم چی کردیە بەڕێی ئێوە؟ sequence ی سێەم کە بۆتەوە sequence ی یەکەم و ئەوە و ئەوەی لێکدایە هاتێتە بوویتە sequence ی سێەم تێدەگەن یان نا؟ ڕەنگەکەشی گۆڕا بووە کەسک. ئەمە sequence ی یەکەم و دووەمە کە تۆتە ناو sequence ی سێیەم. بۆ sequence ات گرینگە؟ بۆ نمونە تۆ ڤیدیۆیەکانی خۆت ئەلێرە هەمووی دەبڕی وانیە؟ دێی title ێک دروست دەکەی لە sequence ی چارەم برێن ناوەکان دەنووسی هەمووی دەنووسی دوایە دێیەوە ئێرە sequence ی چارەم ڕابکێشە بیهێنە لە ناو sequence ئەو sequence ەی دابنێ title ەکە بە حازری دێ ئەو sequence ی چارەمە چەند شتی تێدایە هەمووی بە حازری دێتە ئێرە یعنی دەتوانی sequence یش بخێەوە نا sequence نازانم تێدەگەن یان نا یعنی شتەکە زۆر ئاسانە تۆ ئەلێرە title دروست دەکەی لە sequence ی چارەم لێرەش هەم کلیپەکان دادنی کە پێویست بە title ەیە بۆرە بەشی sequence ات sequence چارەم حازرە. بەو شێوەیە ئانی ئەو sequence ێکە تۆ پێویستت پێیتی دەتوانین ڕای بچێشی و بیهێنیت لێرە دابنێ ئێستا ئەو sequence ە ڕەنگیشی گۆڕدرایە double click ی لەسەر بکەین ئەوە چۆ ناو sequence ەکەی لێرەش هینایتمانە ناو پرۆژێ ئەوە تای ینی ئەوە یەکسانە بەمە ئەم سێ کلیپەی لێک داوە و لە یەک sequence دا کۆی کردوتەوە هێناوە لێرەی داناوە ئەمەش ڕێگاکانی کردنەوەی sequence بوو هیوادارم زۆر لەلاتان قوڕس نەبی بەم شێوەیە sequence دەکەینەوە. جا دەتوانین ناوی sequence ەکانیش بە چەند شێوەیەک بگۆڕین بۆ نمونە ئەمە نووسرا sequence ی four لەسەر بەشی ناوەکەی کلیکچی بکە یەکسەر دەبێت تۆ یانی توانین تەعدیلی بکەیت تەعدیلی بکەی بەم شێوەیە بنووسین 05 title برین ئەمە با تابەت بە title ئەوە ناوەکەشمان گۆڕی یان کلیکی لای ڕاستی لەسەر دەکەی و لەوێن دەرێ دەچێ rename بەم شێوەیە لە rename دەتوانی یان rename ی لێ دەدەی و ناوەکەی دەگۆڕی هەروەها کلیک لەسەر sequence بکە بۆ گۆڕینی setting ی sequence ئەوە sequence ی خۆمانە و دێ بەشی sequence لەوێ دەچێت sequence setting دەتوانانی تایبەتمەندیەکانی ئەو sequence ە بگۆڕی بەو مەعلوماتە زەخەماتەی کەواتەوە تا برێن چوارچێوەکەی دەستکاری بکەی frame ەکانی دەستکاری بکەی و custom mode ەکەی حازرکەی بە چ custom mode ێکێ render ی بکەی و زۆر شتی تر هەیە کە ڕێ دواتر دەینە سەری بە معلوماتی کاملەوە ئەمەش بەشێکی تر بوو ئاخیر شتمان لەبیر نەچێ ئێستا بڵێن تۆ ڤیدیۆکانی خۆت هەمووی لێرە داناوە ڤیدیۆیەشکەت پێویستە لە شوێنێکی ترە ئێستا برین ئێمە double click دەکەین ئەلێرە تێدەڵکیدا بگرین ڤیدیۆیەکی تر بێنین بەس ئەو ڤیدیۆیە کە ئێمە پرۆژەیەکمان کردوتەوە لە بیرمان چۆ کۆپی بکەین بیهێنینە ناو ڤیدیۆ دایبنین لە شوێنێکی ترە هیچ لە خۆت تێک مەدە زۆر ئاسانە چۆن ڤیدیۆیەکی تر بیهێنین لە ناو ئەو پرۆژەی خۆمان کە بە ناوی ڤیدیۆ دەمانەوێ هەموو folder ەکە ڤیدیۆی تێدابیت ناتمانەوێ بچین لە شوێنێکی تر بە جیا بەتەنێ ڤیدیۆیەک ئەلێرە بینین بۆ نمونە یەکسەر بیهێنین و دایبنین کاتێک کە ڤیدیۆیەکمان لەوێ هینا دامان نا ڕەشت کردەوە دەبێتە offline لۆیێ زۆر ئاسانە double click بکە ئەلێرە ڤیدیۆیەکات لە ناو ڤیدیۆ نییە لە ناو بەشی پرۆژەی خۆت نییە لە چێن دەرێ ڤیدیۆیەکە تێ با بگەڕین بچینە جێی لەوێ بچین لە شوێنێ کۆرۆنا بچینە کۆرۆنا لەوێ بچینە ready پێویستم بەو ڤیدیۆیە هەیە لێروکانە شوقەگەڕیەکم لۆ بینەوە لێم بزر بووە چاوم زەعیفە پاش عەسرە زۆری نەمایە لە بۆبانجی ئەمە ئەمەم دەیە کۆرۆنا شقەیری بیرۆکە بەس لە ناو folder ی ئێمە نییە زۆر ئاسانە یان کۆپیکە یان cut یکە کۆپی هەر لێرە لەنا لێرە ئیشەکانی خۆت بکە ینی لێرە کۆپیکە وەرە چێندرێ بگەڕێوە بڕۆ ناو پرۆژەی خۆت لە ناو پرۆژەی خۆت پرۆژەی 15 بکەوە لە چێندر لە ڤیدیۆ لێرە paste ی کە. زۆر تەریقەکی خۆشە من زۆر زۆر ئەو تەریقەی بەکاردێنم کۆپی کە ڕاوەستە هەتا کۆپیەکە تەواو دەبی کە کۆپیەکە هات تۆ ڕاستەوخۆ لە ناو بەشی ڤیدیۆ. Import ی دەکەیەوە ناو پرۆژەکەی خۆت ئینجا لە photo ئینجا لە مۆسیقا لە هەر جێیەکی ویستت بڕۆ لە ناو hard ەکان بگەڕێ کۆپی و cut ی کە و بڕۆ ناو پرۆژەی خۆت و لەوێن دەرێ دایبنێ. وابزانم هەمووتان ویندۆزی دەزان یان چۆنێتی بەکارهێنانی ویندۆز ئەوە تەریقەی ویندۆز بوو ئەوە هاتە ناو folder ەکەی ویندۆزی خۆمان یعنی ناو تەریق ناو چێندەرێ ناو learning لە learning یش لۆگۆ پازدەی داماننا لێرە ڤیدیۆیەکەمان کۆپی کرد ئینجا open ی دەکەی و دەیهێنیتە ناو پرۆژەی خۆت و وچی گوتمان ئەلێرەش دەتوانی play بکەی و بیبەی برین ئەوە I دابگرین ئەلێرەش out دابگرین O ئێستا ئەو ڤیدیۆیە ئەگەر ڕای بکێشین تێدەڵکی بگەڕێینەوە شوقەیری بوو بەناوی ئەمەیان ئەو تا هاتووە ڕای بکێشین ئەو بەشە دێ کە تازە تەحدیدمان کرد ئەگەنا ڤیدیۆیەکە بە خۆی دە دەقەیە زۆر دوور و درێژە. تەرازووێ یاخود میزان. وڵاتانی ئیسلامیدا. بەم شێوەیە دەتوانی editing ی خۆت بەردەوام بکەی شت و شاکار و شتی زۆر جوانی پێ دروست بکەی و subscribe لەیاد مەکەن و حەزم لێیە بەڕاستی ئەو فێرخوازانەی کە بە شێوەیەکی فیعلی لە دەقەی یەکەمە تاوەکو کۆتایی لەگەڵ ئێمەدانە لە comment لە بۆم بێنە جواب بۆ بزانم چەند فێرخوازم هەیە زیاتر گرنگی بەو بەڕێزانە بدەم و زیاتر گرنگیان پێ بدەم چونکێ ئەوان دەبنە فێرخوازی فعلی بۆیە جێگەی خۆیەتی بایەخی تایبەتیان پێ بدەین زیاتر مەعلوماتی تایبەت بەوان بخەینە ڕوو و زۆر سوپاستان دەکەین کە لەگەڵ ئێمەە پرۆژەی گەورەترمان لە بەردەستێ با لە Premiere تەواو بین ئیشاءاللە بەرنامەی تریش فێرکاری لەسەر دروست دەکەین بە زمانی شیرینی هیندی کوردی پشت بە خودای تەعالا تاوانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ بمێنن لە خۆشیدا ان شاء اللە.